وەڵای تەنگانە ئەوەیە کە مەسەلەن کابرایەک لە حاڵەتەکی تووشی حاڵەتێکی ناخۆش دەبی تووشی عوملە کابرای عوملەکی دەبڕی یعنی هانا لەوە برادەر چی خۆی دەینی ئەو برادەرە کە برادەری ڕاستەقینەی بەهانای بی چونکێ لە دینی ئیسلامدا هەیە دەرێ هەر کەسێک بەهانای خەچی بێ خواش بەهانای وەدی. یانی ئینسان ئەگەر بە هانای خەڵکی بێ و دەبینی شەخسێ لێ دە عوملەشی دەبڕێ یان کابرا گرفتەکی دەبی پێشان میسالەن قەدیم ئەمە جیانمان هەبوو لە کۆتری سەلام کابرا گە شەش لێ بقەومێ هەموو جیرانەکان یارمەتیان دەدا ئەوە وەکو لە شین و لە شین و لە شایی هەموو پێکەوە دەستەوایی بوون. لە شین و لە شایی جاران هەموو بە کەلک یەک دەهاتن و لە ڕۆژی تەنگانەکاندا. هەموو دەستەوە بی دەیگۆ مەسەلەن جیرانمان دەهات دەیگۆ ئەرێ ئەوە ئەو ماڵە ئەمن دەچمە سەفەری ئەو ماڵە ئامانەتی تو بوو ئەو شەخسە هەتا دەڕۆیشت و دەهاتەوە میسالەن ئەو مالە هەر یەعنی ئامانەتی دەبوو یەعنی خیانەتی نەدەکردی. ئێستا لە شین و لە شایی کەسی تەنگانە ماوە؟ ئێستا بەداخەوە کابرا دەبینی لوقم دەبی دەخنچی کابرا لە باتی دەربینی ڕسمی دەگری. لە بۆ تیک تۆک و فەیسبوک و ئەوانە هەتا follow ی پێ بەدەست بێتەوە. کابرا لەسەر مردنە و لە باتی وەی کە هاوکاری بکاتن و لە تەنگانەدا بە هانایەوە بێت ڕسمی دەگری. بە تاکید بۆ لەو لافاوەی کە لەو لافاو دیتمان هی لای دسی سەیداوە کە لافاو هەستابوو دیتمان بە چاوی خۆمان دیتمان کابرای بینە یارمەتیم دەکات دەبینی ڕسمی دەگری هەتا follow ی پێ بەرز بتەوە بەداخەوە ئەو بە چاوی خۆم دیتیە. بە چاوی خۆم دیتیە یەعنی لە تیک تۆک بەڕاستی بەڕاستی کارەساتە یان. بمبورە کە مقاتەعەی جەنابت دەکەم کەست هەیە لە ئێستادا لە شین و لە شایی بە کەرکت بێ؟ وەڵایی هەشت بێ ئێستا کم بووتەوە نارێم نمایە بەس کم بووتەوە زۆر کم بووتەوە. قەت تووشی ڕۆژی تەنگانە بووی؟ وەڵای بە تەئکید وایە. چ ڕۆژێک بوو؟ وەڵاهی ڕۆژی کەرەنتینەی بوو بەڕاستی. ئا ڕۆژی کەرەنتینەی بوو یانی ئیش نامابوو بەس بار بوو خوا خێری برادەرێک بنووسی لێرە ناوی نادەم با با خێرەکەی نەچی ماری ئاوەدان بی لە کەرەنتینەوە پاش کەرەنتینەش یارمەتی دایمە ماری ئاوەدان بی. پارەی داییێ؟ وەڵایی هەم هەم پارە بوو هەم سوتەمەنی دی هەموو نەوعەشی هاوکاری کردی مەماری ئاوەدان بی. بەخۆت داوات لێ کرد؟ وەڵاهی کابرا دەبینی مەسەلەن ئەوی مەسەلەن ئەوی نەیبیتن کابرا زانی ئەوە وەڵاهی بەخۆم داوام لێ کرد گوتم کاکە وەڵاهی مام سەیجان ئەو شتەم پێویستە گوتی گوتی عەیب ناکەی ئەتوو ئەو هات ڕۆژ تەنگانەی پێم نارێ گوتم ئەخەر گوتم وەڵاهی کاکە شەرمێم کرد بەڕاستی چێ ڕوو دەی بەڕاستی. ئەو هاوکاریەی جەنابت کە کردی بەبێ مقابل بوو؟ بەبێ مقابل بوو ئەو کابرا نەوک هاوکاری هاوکاری سەدام مالکەی کردیە ئە بەبێ مقابل. باشە دەی خوا خێری بنووسێ. باشە قەت ڕۆژێک هەبووە جەنابت ببیە فریاد ڕەسی کە ئەو کەسەی کە لە تەنگانەدایە و هاوکاری بکەی و داوایان لە جەنابت کردبێت؟ وەڵاهی ئەزە مەسەلەن ئەگە بە پارەش نا بە مەسەلەن بە شتەکە قەربووم لۆ کردتەوە. وەڵاهی دەبینی گۆتی ئیشەکم لۆ بکە ئەی لە تاقەتی خۆم دا تەقسیر نەکردێ ئەگە پێشت نەکرێ گۆتم وەڵاهی پێم ناکرێ نەک وەعد بدەم دوایە برێم دەیکەم و نایکەم ئەوە خۆش نییە. وەعد و وعود و ئەو قسانەی کە لە ئێستادا بەشێک لە کەسەکان دەیکەن تەنها قسەی زارەکیە؟ وەڵا زۆربەی زۆری یان وەعد مەدە یان دەشکەی بە هەتا ئەتا ئەتا سەر بکە کابرا دەرێ وەعد نادەم دوایش دەرێ مەس کابرا دەری ئیشەکە لۆ دەکەم پاشان وەچی لێ هور دەبیەوە دەرێ وەڵاهی پێم ناکرێ ئێ کاکە لۆ کابرای مەحتەل دەکەی. کەواتە کەسی تەنگانە تا ئێستا ماوە؟ وەڵاهی دەبیتە سەر کەسایەتەکان کەسایەتەکان دەبینی کابرا گوتینی ئەو ئەو شخصێک کە باش بی باش لۆ دێ ئەو قسەی خراپ بی خراپ لۆ دێ دەرێ چ بچینە ئەو دەدوریەوە.